چەترەکەش لە کۆتای چەترێکی مناڵانە دەرچوو. بەڵام ئەتوانین هاوشێوەکەشی بە چەترێکی گەورە دروست کەینەوە وانیە؟ ئەخر ئەو قەبارەیە تۆزێ سەختە هەر بچووکەکەی دروست کەن قەینا ئەوەش ئەبێ. جا باسی مناڵمان کرد ئەوە ئیتر هاوین ئەگەر دەست پێ بکات و پشووی هاوینە بێگومان یەکێک لەو بابەتانەی بەلای دایک و باوکەوە زۆر زۆر گرنگە مناڵەکەم ببەم بۆ خولەکان بەشداری پێ بکەم یاخود نا. ئەمساڵ لەبەرئەوەی کە خوێندنیش بەداخەوە زۆر بە باشی بەڕێوە نەچوو ئێستا لانەیە زۆرێک لە دایک و باوکەکان بیانەوێت بەشداری منداڵەکانیان لە خولە زانستیەکان بە تایبەت بکەن. چی بکەن لەم هاوینە بۆ منداڵەکانتان باشە؟ ئەمە بابەتێکە بە میواندارەتی مامۆستا بەناز ڕەمەزان بەڕێوبەری پەروەردەی ڕۆژاوا زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. مامۆستا بەناز گیان سڵاوت لێبێ بەخێر بێیت. بۆ ئەم هاوینە بۆ منداڵان ئایا بیان بەینە خولەکان یاخود نا؟ بەڵێ سڵاو لە ئێوە سڵاو لە بینەرانی کورسات بابەتێکی زۆر باشە بابەتێکە لە بابەتە گرنگەکان کە لە ئێستا زۆر گرنگە بۆ پرۆسی پەروەردە و فێرکردن کە ئێوە باستان لێ کردوویش بابەتی کردنەوەی خولەکانە یەکێک لە پرۆژەکانی بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی سلەیمانی کە ئاڕاستەی وەزارەتی پەروەردە کراوە ئەویش ئەوەیە کە خولێک بکرێتەوانێ بۆ خوێنکارەکانمان لە ناوەندەکانی خوێندن بە چەند بنکەیەکی جیا. ئێمە لەم مینبەری ئەم بەرنامەیەوە داوا لە دایکان و باوکان ئەکەم ئەو خولانەی کە ئەکرێتەوانێ لە ژێر چاودێری بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی سلیمانیە ئەگەر دوای ڕەزامەندی وەزارەتی پەروەردە ڕەزامەندیان دا من پێم باشە ببرێن لەبەرئەوەی ئەمساڵ ساڵێکی پڕ مەنهەج نەبووە ساڵێکی پڕ دەوام نەبووە بۆیە خوێنکارەکانمان بێبەشن لە ئاستی زانستیەوە تا ڕادەیەکیش لە ئاستی پەروەردەییەوە چونکە لە ناوەندەکانی خوێندن تەنها ئیش لەسەر ئاستە زانستیەکە ناکرێ لەسەر ئاستی پەروەردەی مناڵەکەش ئیش ئەکرێ بۆیە بۆ ئەمساڵی خوێندن زۆر گرینگە خوێنکارەکانمان بچنە ئەو خولانەی کە لە ژێر چاودێری وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانیە ئەکرێنەوە لە ناوەندەکانی خوێندن. من چۆن بزانم ئەو خولانە لە ژێر چاودێری وەزارەتی پەروەردەیە کراوەتەوە کە لە کاتێکا ئێستا تۆڕی کۆمەڵایەتی ئەکەیتەوە هەمووی ڕیکلامە بۆ خولی هاوینە من بە چیا بزانم ئەم خولە لە ژێر چاودێری وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرێتی پەروەردەکانە؟ لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی و بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوایە ئەتوانین بڵێین پۆلێنیکین بۆ چەند جۆرێک خول ئەو خولانەی کە لە ژێر چاودێری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانیە و بە ڕەزامەندی وەزارەتی پەروەردە ئەکرێتەوە لە ناوەندەکانی خوێندن ئەکرێتەوە بە بڕە پارەیەکی زۆر کەمە مامۆستای تایبەت و کارگوزار و بەڕێوبەر و یاریدەدەر و هەر هەمووی بۆ دابینەکرێت و بەدەر لە مووچەکەی خۆی مووچەیەکی تری بۆ دابینەکرێت. ئەمە پرۆژەیەکە کە ئەمساڵ ناردوومانە بەهۆی بایکۆت و تەواونەکردنی مەنهەجەوە داوامان کردووە لە وەزارەتی پەروەردە کە ڕەزامەندی بدا. جۆرێکی تریان هەیە مەکتەب هەیە خۆی مەکتەبێکی بۆ نموونە زۆر ناوبانگی هەیە مەکتەبێکی زۆر باشە هەندێک مەکتەبمان هەیە بە تایبەتی ئامادەیەکان لە دەرەوەی شارن خۆیان پرۆژەیەک تەقدیمەکەن داوای ئەوەکەن مامۆستاکانی خۆیان خول بکەنەوە بۆ خوێنکارەکانی خۆیان چونکوم ئەوان لە دەرەوەی شارن ناتوانن بێنە ناو شارەوە ئەیانەوێت لە ناو مەکتەبەکەی خۆیان بیکەن ئەمەش ڕەزامەندی بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی پێویستە لە ناو ناوەندی خوێندنەکە بەڵام ئەو خوێن ئەو خولانەی تری کە لە پەیمانگایەکی ئەهلی ئەکرێتەوانێ کە ڕیکلامی بۆ کرێ بۆ پۆلی دوانزەکان یاخو پەیمانگایەکی میوزیکە یاخو پەیمانگایەکی وەرزشیە یا هەر شتێکی تری ناوەنەی ئەمانە خۆیان مۆڵەتی حکومیان هەیە خۆیان بە پێی ڕێنماییەکانی بڵێین ئەو کەسەی کە لایەنی پەیوەندیدار کە مۆڵەتی ئەداتێ ڕێنماییەکان و مەرجەکان شمولی ئەکا و خۆیان لیژنەیان هەیە لە قایمقامیەتەوە چاودێری ئەکرێن بەڵام ئەمەیان ئەگەر بێت و خوێندکارێک لەو پەیمانگا ئەهلیانە سکاڵای هەبێ شکاتێکی هەبێ ئەو کاتە یەتە لای ئێمە ئێمە بۆمان هەیە ئاڕاستەی لیژنەکانی قایمقامیەتی بکەین یا ئاڕاستەی لایەنی پەیوەندیداری بکەین. باشە ئەم خولانە بە پێی چی هەڵبژێردرێت باشترە بۆ مناڵەکەمان مامۆستا بەناز؟ ئەگەر ئێمە باسی ئەمساڵ بکەین بۆ ئەمساڵ زۆر گرینگە لە ڕووی لایەنی زانستیەوە لەبەری ئەمساڵ لە 9 یەکی 2024 ەوە دەوام کراوەتەوە مەنهەج کەم کراوەتەوە خوێنکار لە ڕووی زانستیەوە ئێمە نەمانتوانیوە ئامانجەکانی خۆمان پێکین هەمووی بە دوو مانگ سێ مانگ تۆ ناتوانی ئەو مەنهەجە زۆرە تەواو بکەی کە دانراوە بۆ ئەو خوێنکارە بۆیە زۆر پێویستە کە ئەمساڵ خوێنکار بچێتە ئەو خولانەوە کە لایەنی زانستیە بۆی بۆ ساڵی داهاتوو کە ئەچێتە قۆناغی داهاتوو موشکیلەی مەنهەجی نەبێت چونکە هەندێ بابەت هەیە ڕەبتیان هەیە بەیەکەوە بۆ نمونە گەر باشە من چی لێکەم هیلاکیش نەبێ بەڵام. خۆی عادەتەن ئەم خولانە جەوێکی تەرفیهی تیایە هەر تەلەبەکە خۆی تۆزێ ڕیلاکسترە تۆزێک ئازادتە ئازادانەیە بۆ نمونە جل و بەرگی فریە بۆ نمونە گەر غیاب بێ موشکیلەی نیە بۆیە تەلەبە خۆی ئەگەر خولەکە زانستی بێ یا پەروەردەیی بێ یا تەرفیهی بێ چێژی لێ بینێ چکە بۆ ئیلتیزامێکی زۆر زۆر 100% نییە وەکو ناو مەکتەب کە تۆ بێ زەی موحەد بی ئەبێ ڕەنگە هەفتەی چەند ڕۆژێکیش بێ هەموو ڕۆژێکیش نەبێ. هەموو ڕۆژێکیش نییە بە دڵنیاییەوە زۆر جار خولەکان ئەکەوێتە دوانیوەڕوانەوە ئیتر تەلەبە تۆزێ ها جەوەکەی جیاوازترە وەکو لە مەکتەب بۆیە تەلەبە بە باوەڕی من پێم. پێم وانییە زۆر هیلاک بێ و بۆ ئەمساڵی خوێندن زۆر گرینگە بەشداری ئەو خولانە بکەن. باشە مامۆستا بەناز دوێنێ کە ئەم تەوەرەمان بە گرنگ زانی کە بۆ ئەمڕۆ باسی لێ بکەین لەگەڵ سەحەرا ئەو دایک و باوکانەی کە لە ناو کورساتە مناڵیان هەیە پرسیارمان لێ کردن جا لەگەڵ سەحەرا سێ جۆر دایک و باوکمان دیاری کرد هەندێک لە دایک و باوکەکان ئەڵێن من نامەوێ مناڵەکەم داببڕێنم لە خوێندن ئەمەوێ لە سێ مانگی هاوینەکەشا هەر بەردەوام بێت لە وانەکانی. دایک و باوکێکمان هەیە ئەڵێ من ئەمەوێت لە خوێندن دایبڕێنم کەمێک پشووی پێ بەم ئەمەوێت بیخەمە خولێکەوە کە وەرزشی بێت کە هونەری بێت. دایک و باوکێکیشمان هەبوو کە ئەیوت با وازی لێ بێنم ئەم سێ مانگە با بخۆی تۆزێ ئیسراحەت کات. کام جۆرە دایک و باوکەیان ئەکرێت بڵێین بۆ ئەمساڵ بۆ هاوینی ئەمساڵ گونجاوترێکە لەگەڵ منداڵەکەی هەڵسوکەوت بکات. هەر سێ جۆر دایک و باوکەکە ئەشێ تۆ بڵێی ڕاستەکەن چونکە هەریەکەیان لە ڕوانگەی مناڵەکەی خۆیەوە قسە ئەکا جۆرێکیان حەزەکا مناڵەکەی بەشداری شتە تەرفیهیەکان بکا بۆ ئەوەی لە مەکتەب زەختێک و load ێکی زانستی لەسەرە حەزی لێ بچێتە خولێکی مەلەوانیەوە میوزیکەوە وێنەکێشانەوە ئەیەوێ مناڵەکەی relax بێ لە ڕووی دەروونیەوە لە ڕووی جەسەدیەوە پشوویەک بدات بۆیە ئەمەیان ڕاستە ئەوەشیان کە حەزەکا ئەڵێ هەر مناڵەکەم با ئیسراحەت کا نەبچێتە هیچ خولێکەوە حەتمەن ئەوە ئەبێ ئەو جۆرە باوکانە بن کە ئاستی زانستی مناڵەکەی خۆی ئەزانێ دڵنیایە لە ئاستی زانستی مناڵەکەی و ئەشبێ لە ماڵەوە خۆی ژینگەیەکی وای بۆ ساز کردبێ کە لایەنە دەروونیەکەیشی خاڵی بێتەوانێ بۆ نموونە هەموو مناڵێک ئەونە تاقە و وزەی تیا پێویستی بە جوڵەیە پێویستی بە تاقیکردنەوەی شتی تازە هەیە پێویستی بە دەست بردن بۆ شت هەیە چونکم بۆ ئەو مناڵە لە ئەنجامی تاقیکردنەوەی شت و دەست بردن و لەمس کردن شت فێرە بێ بەتایبەتی بازنەی یەک و بازنەی دوومان کە قۆناغی یەک تا سێ و سێ تا شەشە کە ئەمە زۆر زۆر گرینگە بەڵام جۆرە دایک و باوکێکیشمان هەیە هەر حەزەکا یانی خۆی هەر تەبیعەتی وایە مناڵەکەی چەند زیرەکە چەند بەتوانە حەز ناکا هاوینەکەش یانی لە ماڵەوە بێ حەزەکا هەر بیباتە خول ئەمە کەوتۆتەوە سەر تاقە و وزەی ئەو مناڵە ئایا ئیمکانیەت و توانا و تەقەبولی ئەمەی هەیە بەڵام ماشەڵا مناڵ ئینرجیکی زۆر باشی هەیە ماندوو نابێ وەکو گەورە نییە بڵێی چەندێکی ماندوو بێ بێ وەنەش ئیسراحەت کا ئەو ئینرجیەک و تاقەیەکی زۆری تیایە چەند سەرفی کا ئێشتا کەمە تیایان چکم بە بڕوای من ئەو تاقە وزەیە سەرف کا ئەو زیاتر باشە مامۆستا فێرە بێ. لێرە ڕاتەگرم ئەڵێی مناڵەکان وزەیەکی زۆریان هەیە بەڵام ئەگەر ئەو دایک و باوکە مناڵەکەی نەخاتە هیچ خولێکی هاوینەوە بەڵێ. لە ماڵەوە بیهێڵێتەوە تەنیا بە دیار شاشەیەکەوە بۆ خۆی ئەوە زۆر دابنیشێ. زەرەر و زیانی لە پرۆسەی پەروەردەیاوە ئەو جۆرە مناڵەشمان هەیە کە ئالوودەی تۆڕە کۆمەڵایەتیەکان بووە یا ئالوودەی شەو درەنگ خەوتن و بەیانی درەنگ هەستان بووە ئەمە وردە وردە زاکیرەی ئەو مناڵە ئەپوکێنێتەوانێ وردە وردە مێشکی لە گەشەکردن ئەوەستێ بە تایبەتی کە ئێستا ئەگەر لەگەڵ دکتۆرەکان دانیشن بە تایبەتی دکتۆرە دەروونیەکان بە تایبەتی و دکتۆرانی کە پسپۆڕی چاون ئێمە کێشەیەکی ئێجگار زۆرمان بۆ مناڵەکان دروست بووە لە ڕووی چاویانەوە هەم لە ڕووی دەروونیەوە زۆربەی زۆرێک لە دکتۆرە دەروونیەکانمان باسی ئەوەکەن کە مناڵەکانمان گرفتی دەروونیان هەیە هۆکارەکەیشی هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو مناڵە ئالوودەی شتێک بووە کە هی تەمەنی خۆی نییە یان ئالوودەی ئەو ئەو بە پێی تەمەنەکەی خۆی هەنگاوی نەناوە یان بۆ نموونە مناڵمان هەیە تا سێ و چواری شەو بە خەبەرە ئێ بەیانی تا یەک و دوو خەبەری نابێتەوانێ ئەمە وای لێکا لە ڕووی جەستەییەوە لە ڕووی ئەقڵیەوە لە ڕووی گەشەوە ئەم مناڵە بوەستێنێ جا زۆر جار کاتێک سێ مانگ خوێندن زۆر زۆرە. دەست پێ ئەکات هێنانەوە تایمی ئەمەش زۆر بۆ زەحمەتە. خوێندنگا کاتێک کە خوێندن ئەکرێتەوە یەکێک لە گرفتەکانی ناوەندەکانی خوێندن ئەوەیە زۆربەی مناڵەکان بەیانیان خەبەریان نابێت و زۆربەی کات مناڵەکان خویان گرتوە سێ مانگ تۆ سەعات دوو سێی شەو بخەوی بەیانیان سەعات یەک و دووی نیوەڕۆ هەستی یانی ئێمە ئاگامان لێیە کە زۆر دایک و باوک ئەڵێ کە من ئەگەڕێمەوە لە دەوام لە لەسەر کارەکەم جا خوێنکارەکەم لە خەو هەڵەسێ ئەمە بۆیە ناردنی خول کۆمەڵێک سوودی خۆی هەیە ئەگەر مناڵەکە پێویستیشی پێی نەبێ تۆ وای لێکەی ئەو مناڵە سیستەمێکی هەبێ لە خەوتن و خواردن و ئیلتیزام کردن و وایشی لێکەی لە کۆمەڵێ شت دوور کەوێتەوانێ کە ئەرکی ئەو نیە بەرپرسیارێتی ئەو نیە یا ئەو جارێ زۆر زووە ئەمە بەکار بێنێ بەداخەوە ئێستا هەموو خێزانەکان هەموو خێزانەکان گیرۆدەی تۆڕە کۆمەڵایەتیەکان بوون بە تایبەتی مناڵەکانیان یانی زۆر جار بەریەکەوتن لە بینی خێزانەکان و مناڵەکان ڕوئەیا بەهۆی ئەوەی کە هەندێ شت دایک و باوکەکان نایانەوێ مناڵەکە بەکاری بێنێ ئەو بەکارێنێ هۆکارەکەیشی چییە؟ هیچ شتێکی تر نییە ئەم مناڵە خۆی پێوە خەریک بکا یاخو بۆ کاتە فەراغەکانی خۆی لە هاوینا لە پشووی هاوینا پێوە بەسەر بەرێ جگە لە مۆبایلێک جگە لە شاشەیەکی کۆمپیوتەر جگە لە ئەو شتە ئەلکترۆنیانەی کە لەبەر دەستیایەتی. باشە جا ئێستا با بگەڕێنەوە لای ئەوەی کە بەڕێزت وتت باشترە بنێریەتە خول بەتایبەت خولی زانستی. بەڵێ بۆ ئەمساڵی خوێندن. بۆ ئەمساڵ و بۆ ئەم هاوینە بەتایبەت. تا چەند گرینگە لە پاڵ خولە زانستیەکەیا. کۆمەڵێ خولیشی بنێرین بۆ نمونە وەرزشی بێ هونەری بێت. زۆر گرینگە من هەمیشە ئەو کاتانەی کە هەم مامۆستا بووم هەم بەڕێوەبەری ناوەندی خوێندن بووم کە ئێستاش بەڕێوەبەری پەروەردەم زۆر گرینگە لە ناوەندەکانی خوێندن ئنجا لەو خولانەش کە ئەکرێتەوە لە ناوەندەکانی خوێندن حکومی بێ یان ناحکومی بێ گرنگی بە لایەنی تەرفیهی بدرێت چونکوم هەموو مناڵێک چێژە بینێ لە شتە تەرفیهیەکان چێژە بینێ لە وەرزش چکە بۆ relax ە قاتێکی تراک سوودی لەبەرە بە ئارەزووی خۆی ڕاکا. بۆ نموونە ئەگەر ئەمە ئەگەر لە خولێکی ناحکومیش بێ لە پەیمانگایەکیش بێ زۆر زۆر گرنگە یا خولێکی وێنەکێشان بێ یا میوزیک بێ چونکوم خوێنکار بە پێی تەمەنەکەی زیاتر تەمەتوع لەو شتە تەرفیهیانە کە ناڵێ بخوێنە و بکە و مەکە یعنی تەمەتوع لەوە ئەکا چێژ لەوە ئەبینێ لە خۆشەویستی ئەمە لەوانەیە لایەنە زانستیەکەش گرنگی پێ بدا لە خۆشەویستی وێنەکێشان لە ناوەندەکانی خوێندن بێ یا لە خولەکە بێ لە خۆشی ئەوەی کە لەوانەیە لە خولێکی هاوینە بێ سەفرەیەکی بۆ ڕێکخەن لە خۆشی سەفرەکە ئیلتیزامی بە خولەکەوە بۆ دروست دەبێ بۆ حەزی لەوەیە. تا چەند گرنگە ئێستا خولە زانستەکەمان با من ئەمەش لە بەڕێزت بپرسم تەکنیکی وانەوتنەوە لە هاوینا بە تایبەت زۆر هەوڵ بەن کە ئەگەر زانستیە تێکەڵ بە با بڵێین سەیران و ئەمانەش بکرێ واتە کرداری زیاتر بێت. بەڵێ بەداخەوە هەندێک لە پەیمانگا ئەهلیەکان هەن زۆرینەیان نا هەندێکیان هەن ئەوەنەی بە تایبەتی بۆ قۆناغی دوانزەکان گرنگی بە سەیران و گەشت و چوونە دەرەوە ئەدەن گرنگیان بە لایەنە زانستیەکە نەیاوە ئەمەش بچۆتە بابەتێکی ڕیکلامکردنی بازرگانیەوە بۆ خۆیان بۆ ئەوەی تۆ کچێکی گەنجی کوڕێکی گەنجی لە پۆلی دوانزەی حەزت لەو جەوەیە بڵێی تونەڵی ماندووی هیلاکی بەڵام نازانێ کاتەکەی بە فیڕۆچێ قۆناغی دوانزە یانی ئەمە واقیعێکە هەموو کوردستان نەک سلێمانی هەموو کوردستان وەزارەتی پەروەردە یانی ئەمانەوێ ڕێگە چارەیەک بدۆزینەوە خوێنکارمان کە لە پۆلی یانزە دەرەچێ ئێشتا خوێندن کۆتایی نەهاتوو ئەو ئەچێ لە پەیمانگایەک ناوە نووسێ بۆ خولی دوانزە یانی ئەیەوێت هاوینەکە مەنهەجی پۆلی دوانزە ئەگەر لە سەش نەبێ 50% تەواو بکا بۆ ئەوەی کە چۆیە پۆلی دوانزە کە مامۆستا وانەکەی بۆ شەرحەکا ئەم باشتر تێبگا بەڵام زۆرێک لە پەیمانگا ئەهلیەکانمان هاتوون ئەم جەوەیان جەوە پەروەر زانستیەکان هەموو کردوە بە تەرفیهی بۆ ئەم لە بەڕاستی بازرگانیەکە بەڕاستی ئەو ئەیەوێ بیسنسەکات پارە پەیاکات بەڵام لە پاڵ ئەوەشما بەڵێ بەڵام لە پاڵ ئەوەشا کۆمەڵێک پەیمانگامان هەیە عەینەن قوتابخانە یانی وەکو قوتابخانە کۆمەڵێکی باش هەیە ئەهلی هەم لە ناوەندە حکومییەکانی خۆشمان وەکو قوتابخانە ئیلتیزامی زانستی و پەروەردەییان هەیە بە ڕێنماییەکانەوە بە ئیجرائات کردنەوە بە لێپێچینەوە چونکوم ئەم خوێنکارێکە یەک سەعات بۆ ئەو گرینگە بۆ پۆلی دوانزە یەک سەعاتی بۆ گرینگە کە لە دەستی بچێ بەڵام تۆ سێ مانگی هاوین هەر بەس خەریکی سەفرە و گەڕان و نان خواردن و چوونە دەرەوە و بازاڕی بی ئەمە تۆ لایەنە زانستیەکەش لە دەست دێی لایەنە تەرفیهیەکەش زاڵ ئەبێ بەسەر تا کاتێک بە ئاگادەی تۆ خوێندن دەستی پێ کردۆتەوە سوودی چی بووە کەواتە؟ بە تەئکید. باشە مامۆستا بەس ڕەنگە ڕیکلامەکە وا نەڵێت بڵێ من وانەکان هەمووی ئەڵێمەوە وانەکان زۆر بە باشی ئەڵێمەوە بەڵام ناوەڕۆکی خولەکە وا نەبێت ئەم دایک و باوکە چۆن بزانێت کە ئەم خولە خولێکی گونجاوە ئەگەر پەیوەندیداریش نەبێت بە بەڕێوبەرێتی پەروەردەوە لیژنەیەک هەیە سەرپەرشتی ئەم شوێنانە بکات؟ بەڵێ ئەو خولانەی کە ناحکومین چکە مۆڵەتیان هەیە لە مۆڵەتەکانیانە کۆمەڵێک مەرجی تیایە کاتێک لیژنەکانی قایمقامیەت بێ یاخو لیژنەکانی محافەزات بێ کە سەردانی خولەکە کەن ئیتر ئەمە لەسەر سکاڵای دایک و باوک بێ یا لەسەر سکاڵای خوێنکارێک بێ یا لەسەر سکاڵای مامۆستایەک بێ کە لەوێیە هەر کەسێک بێ بەدواداچوون ئەکەن و ئیجرائاتی خۆیان هەیە و زۆر جار ئەو پەیمانگا ناحکومیانە غەرامە کراون ئیجرائاتی یاساییان لەگەڵ کراوە زۆر جاریش پەیمانگاکانیان داخراوە یانی ئەمانەمان ئاگا لێیە بەڵام خۆ ئەگەر بێت و دایکێک باوکێک لە ڕێگەی مناڵەکەی چکە بڵێیت هەموو خولێک مناڵی زۆر زۆر زیرەکی تیایە خوێنکاری زۆر زیرەکمان هەیە خوێنکاریشمان هەیە زۆر گرنگی بەلانی ئاستە زانستیەکە نایە حەزی لە جەوە تەرفیهیەکەیە بۆیە ئەو خوێنکارانەی کە ئاستی زانستیان باشە کە ئەچنە ئەم جۆرە خولانەوە لەبەرەی بڕە پارەیەکی یاوە زوو دایک و باوکی ئاگادار ئەکاتەوە کە خولەکەی بەو جۆرە نییە کە ئەم بۆی چووە بۆیە دایک و باوکەکان زۆر جار سکاڵا ئاڕاستەی ئێمە کەن ئێمەش ئاڕاستەی لایەنی پەیوەندیداری ئەکەین. باشە ئێستا ناردنی منداڵ و خوێندکار بۆ ئەم خولانە تێچوویەکی هەیە لەوانەیە هەموو خێزانێک نەتوانێت هەر بۆیە لە جیاتی ئەوە بیەوێت بە شێوەیەکی تر مناڵەکەی سەرقاڵ کات، لەم کاتەیا ڕێنمایی بەڕێزت بۆ ئەمان چییە؟ زۆر گرینگە یانی ئێوە تۆ خێزان کە مناڵی ئەبێت زۆر گرینگە کاتێک بۆ مناڵەکەی دانێ بەداخەوە زۆر جار ئێمە لە ناوەندەکانی خوێندن تووشی و گرفتە بین مناڵەکە لەبەرەوەی لە ماڵەوە هیچ دەرچەیەکی نییە بۆ جەوێکی تەرفیهی بێ ئەی خولێکی میوزیک بێ مەلەوانی بێ سینەما بێ بۆیە زۆر جار ئەگەر لە مەکتەبەکەیشی ئەو دەرفەتەی بۆ نەگونجابێ لەگەڵ ڕەفیقێکی هەوڵیاوە بە دزیەوە بڕوا. یانی زۆر جار کێشەی ئەوەمان بۆ دروست بووە بۆیە من داواکارم لێرەوە بۆ دایکان و باوکان کاتێک ئێمە وەکو خێزانێک مناڵێکمان دروست کردووە مناڵێک هاتۆتە ژیانەوە زۆر پێویستەکە بە پێی تەمەنەکەی ئێمە گرنگی بە لایەنە دەروونیەکەی بین گرنگی بەو بۆشاییانە بین کە نەمانتوانیوە لە ڕووی مادیەوە بۆی پڕکەینەوە خۆمان بۆی پڕکەینەوە بۆ نمونە زۆر لە سلەیمانی باخچە و حەدیقە و شتی زۆر زۆر هەیە تۆ توانی بیبیتە ئەوێ لەگەڵ یا ڕاکردنێک بکەی پێشبڕکێیەک بکەی ئەتوانی ئێستا پارکێواری شارمان هەیە شوێنی سیارە لێخوڕینی مناڵانە و شوێنی پاسکیل ئەتوانی بیبەی لەوێ جەوێکی واهی بۆ دروست کەی ئەگەر هەر نەتوانیش حەدیقە لە زۆربەی گەڕەکەکان باخچەمان هەیە کتێبێک جەریدەیەک شتێکی مناڵانێ بەم لەگەڵی لەوێ دائەنیشم لەگەڵی ئەخوێنمەوە هیچ نەبێ لەناو ماڵەکەی خۆتا ئەتوانی چەندین جۆر یاری مێشک هەیە یاری وەرەقە هەیە لەگەڵیا بیکەی وێنەکێشانی لەگەڵ بکەی ئەتوانی بۆشاییەکە بە زۆر شت بۆی پڕ کەیتەوە وا لەو مناڵە بکەی هەست نەکات کە ئەم لەبەرئەوەی پارەیەکی نیە بچێتە خولێکەوە بێبەش بێ لەو شتانە وە زۆر جاریش تۆ توانی بۆ نمونە ئێستا خولی ئەسپ سواری تۆ لەباتی ئەوەی 200 دۆلاری بۆ بەی بە خولەکە یا 300 دۆلاری بۆ بەی تۆ خۆت توانی بە 20000 15000 بیبەی مانگی جارێک بیبەی کافیە. لە ئەو سێ مانگەیا سێ جار بیبە کافیە یانی تۆ توانی بە مەبلەغێکی کەم ئەو شتەی مناڵەکە حەزی لێیەتی بۆی بکەی بەڵام نەک بۆشاییەک لە دەروونیا جێ بێڵی کە خوێندنیش کرایەوە زەرەرێکی دەروونی لە ئەو مناڵە بدا لە ڕووی ئاستی زانستیەوە. خەیاڵی هەر لای ئەوە بێ کە ئەم نەبراوەتە ئەو شوێنە بەس ڕەفیقەکەی براوە. بە دڵنیاییەوە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان وا کات هەرچیەک ئەکات هاوپیشەکانت هاوتەمەنەکانت ئەیبینێ. یانی ئەو هەمیشە نەقسێکی لە ڕۆحیا بۆ دروست ئەبێ بۆ ئەم ناتوانێ بۆ ئەو ئەتوانێ بەڵام دایک و باوکان لەخوا بەزیابێ ئێستاش کۆمەڵگاوەنە پێشکەوتووە تەکنەلۆجیاوەنە پێشکەوتووە هەموو دایک و باوکێک بای ئەو ینی شارەزایی هەیە چۆن بتوانێ تەعویزی شتێک بە شتێکی تر بکاتەوانێ بەڵام ئەبێ بکرێتەوە تەعویزەکە ئەگەر نەکرێتەوە لەوانەیە زۆر جار مناڵەکە بەڕێک ئاکارێکی زۆر هەڵەیە بەرێ بۆ نمونە لەوانەیە زۆر جار مناڵمان هەبووە لە دووم تۆسە بووە سێم تۆسە بووە مەکتەبی جێشتوە لەگەڵ ڕەفیقەکەیا ڕۆیشتوە بۆ دۆدرمە خواردنێ یانی لە مەکتەبەوە ڕۆیشتوە یا ڕۆیشتوە زۆر جار حەزی کردوە لەگەڵ ڕەفیقەکانە بچێتە حەدیقەیەک ڕەسمێک بگرێ موبایلەکەی هێناوە و چۆ ڕەسمێکی گرتوە بۆیە زۆر جار ئەمە گرفت بۆ ناوەندەکانی خوێندن دروست بووە لەگەڵ دایکان و باوکانە و زۆر جار دایکان و باوکان ئەمەشیان بە شتێکی زۆر زۆر خەتەر زانیوە کە ئەم مناڵە چۆن تا دوکانێ چویان زۆر جار تا حەدیقەیەک چویان چۆن موبایلەکەی هێناوە بەڵام ئەبێ هەمیشە بیر لەوە بکەیتەوە ئەو مناڵە نازانێ چی باشە چی خراپە ئەو شتەی کە حەزی لێتی ئەوێ هەنگاوی بۆ بنێ. بەڵێ باشە مامۆستا ئەمەی کە باسمان کرد ئەمە تایبەت بە خوێندکار تایبەت بە منداڵ لە هاوینە بەشداری ئەم خولانەی پێ بکرێت ئەم خولانە تەنیا بۆ خوێندکارە یان تا چەند بۆ خوێندکار پێویستە بەشداری ئەم خولانە بکات بۆ مامۆستاش پێویستە لە ڕووی وتنەوەی وانەکانیەوە بەشداری خول بکات. خول چەنێک بۆ خوێندکار گرینگە؟ ئەتوانم بڵێم دە ئەوەنە بۆ مامۆستا گرینگە چونکوم جیل بە جیل خوێندکار ئەگۆڕێ خوێندکاری ئێستا زۆر زیرەکە لە هی پێنج ساڵ لەمەو پێش هی پێنج ساڵ لەمەو پێش زۆر زیرەکترە لە هی ساڵی نەوەت دوو هەزارەکان هی دوو هەزارەکان زۆر زیرەکترە لە نەوەتەکان بۆیە جیل بە جیل ئەگۆڕێ تۆ من خۆم مامۆستا بووم وانەم وتۆتەوانێ و یاریدەدەری خوێندنگا بووم، بەڕێوەبەر بووم، لە هەر سەردەمێکا هەستم کردووە پێویستی بە جۆرە تەعامول کردنێکە لەگەڵ ئەم خوێندکارەیا، ناتوانی بە یەک ستایل تەعامول بکەی، بۆیە بۆ لایەنە زانستیەکەش بە هەمان شێوەیە، زۆر جار ئەوەی کە لە مەنهەجی کتێبەکانمانا ئێستا هەیە، خوێندکارەکان خوێندکارمان هەیە ئاستی زانستی ئەوەنە بەرزە، مامۆستاکە بە گیروگاز ئەهێنێ لە پرسیاری خاریجیە، یانی مامۆستاکە کاتە تووشی مەوقیفێکەوە زۆر جار جوابما جوابی پێ نەبووە بۆ خوێندکارەکە بۆیە زۆر گرینگە مامۆستا update بکرێتەوە زۆر گرینگە update کردنەوە لە ئێستایا کە سەردەمی تەکنەلۆجیا زۆر گرینگە هەموو مامۆستایەکمان کۆمپیوتەر بزانێ لەبەرەوەی ئێستا غیاباتە دەرەجەیە پرسیارە نمرەیە هەمووی بۆ بە ئەلکترۆنی هەمووی بۆ بە سیستەم یعنی بۆیە زۆر گرینگ هەتا ناوەندەکانی خوێندن ئێستا لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوا 420 خوێندنگا هەیە من لە ژوورەکەی خۆمەوە ئەتوانم چاودێری هەر 420 خوێندنگاکە بکەم سەیری غیاباتیان کەم سەیری ژمارەی مامۆستایان بکەم بۆچی چونکم ئێستا سەردەم گۆڕا ئەو سەردەمە نەماوە بە وەرەقەیەک و قەڵەمێک دانیشی داتا و زانیاریەکانی ناوەندی خوێندن بگوازیتەوە بۆ بەڕێوبەرایەتیەکەت و لەویشەوە بۆ وەزارەت کتابێک جاران لێرەوە بە دوو سێ ڕۆژی پێچوو تا گەیشتە وەزارەت ئێستا لێرەوە لە نووس هەر لە بەڕێوبەرایەتیەکەی خۆمەوە گاتە وەزارەت ئەگاتە بەڕێوبەرایەتی گشتی بەبێ ئەوەی کەس بچێ لەبەرئەوە زۆر گرینگە مامۆستایان update بێتەوانێ چونکە زۆرێک لە مامۆستایان ئێستا حالیەن ئەمساڵ موالیدی 1961 تەق خانەنشین ئەبێ ئێ تۆ 1962 هەیە سێت هەیە چوارت هەیە پێنجت هەیە بەرەو سەر هەتا کە دەرسەڵێتەوە لە ناوەندەکانی خوێندن ئەمانە پێویستیان بە update ە update کردنیش دایمە بە خولە کرێ تۆ بێ شتی تازەگەری دایمە لە خولەوە فێربی بۆیە چەند بۆ خوێندکارەکە گرنگ بێ دە ئەوەنە بۆ مامۆستا و بۆ هەتا بۆ بەڕێوبەرەکان گرینگە بۆ ئێمەومانان گرینگە خولەکان هەر ئەوە نییە بڵێی تەنها بۆ خوێندکارە یا بۆ مامۆستایە بۆ بەڕێوبەری ناوەندەکانی خوێندنە من خۆم داوام کردووە وتومە با خول هەبێ بۆ بەڕێوبەری پەروەردەکان. با لەسەر ئاستی وەزارەت خولێک بکرێتەوانێ گۆڕانکارییەکانی جیهان بە ئێمەش ئاشنا بکرێ لە ڕووی پەروەردەییەوە. زۆر زۆر گرینگە بۆی تۆ بزانی چۆن هەنگاوانەی. لە ڕووی تەعامول کردنەوە لەگەڵ ئەو خوێندکارەیە، ئەگەر خوێندکارەکە گەورە بوو، ناوەندی، دواناوەندی بوو، چۆن مامەڵە لەگەڵ ئەم خوێندکارەیە ئەکرێت؟ بە تەئکید خوێندکاری ئێستا زۆر گۆڕاوە. ئێ من ئێمە بیر ئێمەمانان و ئێوەش لەوانەیە بە هەمان شێوە لە جیلی ئێمەمانان بووبێت بیرتان بێ سەردەمی ئێمە لە خوێندنگا مامۆستا لێمان تووڕابوو هەتا لێیان ئەیاین هێشتا واش داوای لێبوردن و ئیعتیزارمان ئەهێنایەوە. ئێستا تۆ لە ماڵەوە مناڵەکەی خۆتە بە دەنگی بەرز بانگی کە قبوڵی ناکا ئەڵێ بۆ بە دەنگی بەرز بانگی ئەکەین جا ئەمە لە ناوەندەکانی خوێندنیش بە هەمان شێوەیە یانی هەندی خوێندکارمان هەیە ئەحساسێکی تایبەتی خۆی هەستی ناسکە تەعامولێکی تایبەتی هەبێ لە ڕووی زانستیەوە زیرەکە یانی هەموو شتەکان زۆر جیاوازە زۆر گۆڕاوە یانی وەکو ساڵ بە ساڵ ئیتر جیلی تازەتر هەیە و ئەم جیلەش دنیا دیدەن بەڕاستی چاویان بە تۆڕە کۆمەڵایەتیەکان کراوەتەوە بە دنیای دەرەوە ئاشنان زۆرێک لە ناوەندە خوێندنە حکومیەکانمان هەیە لەبەرەوەی متابەعەی تۆڕە کۆمەڵایەتیەکان و یوتوب و ئەمانەکەن هەموویان دوو زمان ئەزانن خوێندکارەکانمان زمانێک ئەزانن لایەنی کەم. باشە کاکە بەڕێزت ئاماژەت بەوە کرد خول هەم بۆ مامۆستاکە گرینگە هەم بۆ خوێندکارەکە بۆ خوێندکارەکان خولی زانستی لە پاڵیشا خولی بۆ هونەر و وەرزش بۆ حەزی مناڵەکە بێ جا دایک و باوکی وا هەیە مامۆستا بەناز لە بەیانیەوە مناڵەکەی ئەنێرێتە خول ئەڵێ با کاتەکانی بەسوود بەڕێ بکا هەتاکو ئێوارە مناڵ دێتەوە شەو هیلاک و مانوو ئا ئەم زۆر هیلاک کردن و سەرقاڵ کردنی مناڵیش پێمان بڵێ کە ئەمە چی بە تەئکید ئەگەر من لەبەرەوەی دکتۆر نیم لەوانەیە زۆر بە پسپۆڕی و دکتۆری نەتوانم قسە بکەم بەڵێ بەڵام پرسیارمان کردووە ڕاوێژمان کردووە لەگەڵ زۆر لەو دکتۆرانەی کە شارەزان زاکیرەی مناڵ تا حدێک شت وەرەگرێ یعنی زۆر جار بۆ شەشی ئامادەیەکان لەبەرەوەی من خۆم لە خوێندنگایەکی ئامادەیی بووم پرسیارمەکەم و چەند سەعات خوێنکار سەعی بکات لە ڕۆژێکا چەندێک ئەتوانێ مێشکی شت وەربگرێ حەتا من بە خوێنکارەکانم ئەوت کاتێ لە ئامادەیی بووم ئەموت کچم تۆ چوار سەعات لێرەی مێشکت ماندووە بێ بەردەوام شت وەرەگرێ چوار سەعاتی دوای دەوامیش ڕۆی بۆ خولێک کە ئەمە خەتەرترین شتە هەشت سەعات شەویش ئەچیتە ماڵەوە سەعیەکەی بەیانی دێی بۆ ئیمتیحان ئەڵێی هیچم بیر نەماوە هیچ نازانم ئەزانی بۆ بیرت نەماوە لەبەرەوەی زاکیرەی تۆ چەند سەعاتێک شت وەرەگرێ لە دوای ئەوە چەند هەوڵ بەی وەری ناگرێ چکە ماندوو بووە لەبەر ئەوە ئەبێ دایک و باوک ڕەچاوی یەک توانای مناڵ توانای مناڵێک بۆ مناڵێکی تر فەرقی هەیە هەندێ مناڵ هەیە تەحەمولی هەیە زیاتر شت وەربگرێ هەندێک هەیە ناتوانێ هەندێک مناڵمان هەیە IQ ی خۆی زۆر بەرزە یعنی خۆی زیرەکە بە زۆر بە زووی شت وەرەگرێ و لە مێشکیا لە زاکیرە ئەمێنێتەوە هەندێک مناڵیشمان هەیە IQ ەکەی تر وا هەیە زاکیرەی وایە بێ چەند جارێک و بەڵێ چەند جارێک و هەوڵێکی زۆر بدات بۆیە ماندووبوونی زۆر مەرج نییە ئەم مناڵە بگەیەنێتە ئاستی زانستیەکی باش. لەبەرئەوە لەوانەیە لە ڕووی جەستەییەوە لە ڕووی زاکیرەوە زۆر زەرەری لێ بات وەک لەوەی سوودی پێ بگەیەنێت. بە تای من یانی نموونەم زۆر زۆرە بووی خوێندکار کە لە مەکتەبەوە ڕۆیشت بۆ خول کەچی سەیرم ئەکرد دوایی بوو بە دوو ساڵە کە ئەهاتەوە ئیس مامۆستا من ئەو هەموو سەعیەم کرد ئەو هەموو هەوڵەم وتم ئاخر یەکەم ڕۆژ بەرنامەمان دایتێ پێمان وتووی لە مەکتەبەوە قەت مەچۆ بۆ خول لە هاوینە ئەتوانی بچی چوار سەعاتی کە دەوام چوار سەعاتی هاوینیش ئەتوانی خول بکەی لە ڕۆژگا بەس تۆ لە ڕۆژێکا هیچ کەسێ ناتوانێ هەشت سەعات گوێ بگرێ و شت وەربگرێ. ئێ شەو ماندووە بی ناتوانی چەند سەعی بکەی لە بیرت دەچێتەوە زاکیرەت وەری ناگرێ. باشە مامۆستا بە دەرفەتی زانم لە کۆتاییا ئاماژە بەین بە چالاکیەک کە دوێنێ لە بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژاوا ئەنجام درا ڕێزلێنان بۆ ئەو خوێندنگایانە کرا و بۆ ئەو خوێندکارانە کرا کە یەکەمیان بەدەست هێناوە بۆ ئەمساڵی خوێندن، گرنگی ئەم ڕێزلێنان و چالاکییانە بۆ هاندانی زیاتری خوێندکاران. بە تەئکید ئەوە زۆ یەکێکە لە خاڵە گرنگەکان کە خوێندکار دڵخۆشەکا، دایک و باوکی خوێندکار زۆر دڵخۆشەکا، هەست بە گەورەیی خۆی و توانای خۆی و ئیمکانیەتی خۆی لە بازنەیەکا هەست پێ ئەکات، ئەمە تەشجیعێکی باشە بۆ قۆناغی ئامادەیی. ئەمساڵ ئێمە 11521 یا 26 خوێندکارمان بەشداری ئیمتیحانی نیشتیمانی کردووە. 7021 خوێندکارمان لە خولی یەکەم دەرچووە. ئەمە دڵخۆشکەرە لەبەرئەوەی ئەمساڵ ساڵێکی پڕ تاقەت پڕوکێن بوو، بایکۆت بوو، دەوام نەبوو، یانی تووشی گرفتێکی زۆر زۆری پەروەردەیی وەزارەتی پەروەردە هات، بە تایبەتی لەم سنوورە. دڵخۆشکەرە کە ئەو نەتیجەیەمان هێناوە، تۆ 60% بۆ 65 نسبەی نەجاحە هەبێ، دڵخۆشکەرە بۆ ئێمە، بەڵام لە ئاستی تموحی ئێمەیا نییە، بۆچی؟ چونکە تەلەبەکانمان زۆر لەوە بەتواناتر و ئیمکانیەتتر ئەبینین و مامۆستاکانیشمان زۆر بەتوانا و بە ئیمکانیەتتر ئەبینین. بۆیە حەزمان کرد ئەم ڕێزلێنانە بکەین هەم بۆ مامۆستاکان کە هەست. بکەن کە ئێمە ماندووبوونی ئەوان لەبەر چاوەگرین. ئەزانین لەم دووسێ مانگەی دەواما زۆر هیلاک بوون وەک لە ساڵێکی دەوام کردن چکە زۆر عەزێتیان بووە چکە ئەبوایە ئەو مەنهەجە تەواو بکەن کە دانراوە ئەبوایە نسبەی نەجاحیان باش بێ بۆیە هەم بەڕێوبەری ناوەندەکانی خوێندنمان زۆر ماندوو بوون هەم مامۆستاکانمان هەم خوێندکارەکانمان بۆیە ئێمە ئەمەمان کرد بۆی ئەمە بێتە هاندانێکی باش بۆ ساڵی داهاتویان چکە ئەمانە لە قۆناغی بنەڕەتیە بڕۆن ئەچنە قۆناغی ئامادەیی بۆ قۆناغی ئامادەیی بە گڕوتینێکەوە ئەچێ کە تۆ ئەمەی بۆ کەی لەوانەیە خوێندکاری کە هەبێ بە point دەرەجەکەی فەرقی هەبێ مونافەسە کا بۆ ساڵی داهاتوو ئەڵێ بۆی ئەم شتەی کە ئەمساڵ کراوە بۆ ئەوان ساڵی داهاتوو بۆ منیش بکرێ بۆیە ئەمە بە یەکێکە لە بابەتە گرینگەکان کە پێویستە کا لە هەموو بەڕێوەبەرایەتیەک بکرێ بە ڕەئی من پێویستە بکرێ بۆ ئەوەی ئەو خوێنکارە هەست بە گەورەیی خۆی بکا مامۆستا و بەڕێوەبەرەکانیش هەست بە ماندووبوونی خۆیان بکەن کە بەرهەمێکیان هەیە. دەستت خۆش مامۆستا گیان سوپاس بۆ تۆ سوپاس.